ناوی بەڕێزە؟ گۆران. کاک گۆران، بە چیەوە سەرقاڵی کاک گۆران؟ وەڵا خەریکی ئیشی ئێرەمە لە خەریکی ئیشی ئێرەی. ئیشەکەتان ئاسانە؟ بەخوای هەندە ڕۆژەیە ئاسانە، هەندە ڕۆژەیە زەحمەتە. لەشتان ساغ بێ. بازاڕ باشە یەعنی؟ بازاڕ الحمدللە لە خوای بەزیادی. الحمدللە. فامیلی مۆڵ هەر ناوبانگی خۆی هەیە. ئەکید وایە. الحمدللە. الحمدللە لەشتان ساغ بێ. زۆر سپاس. شتێکی خۆشم بۆ باس کە لە کاتی کارکردنا بەسەرت هاتبێ. وەڵاهی برێم چ زۆر شتمان بەسەر دێ. دەی یەکێک لەو زۆر شتەم بۆ باس کە. وەڵا ئەخر هەر هەموو دەم ئەمە شتمان بەسەر دێ. باشە شتێکە بیرت ناچێتەوە ئا زۆر تایبەتە هەر کات بیری بکەیتەوە پێکەنینیەت. وەڵاهی پێکەنین زۆرە ئەمە لێرە ستافەکی ڕێک و پێکین. ماشەڵا خۆشت زۆرە ڕووخۆشە هەر هات یەکسەر پێکەنیت لە دوورەوە. سپاس مەمنونم. سپاس. سپاس بۆ تۆش. وەڵاهی لەو کاتەیە هیچم لە بن دەستی نییە. وەڵا ئیتر ئەبێ شتێکی خۆشم بۆ باس کەی. وەڵاهی برێم چ نایێ. پرسیارێک لێ دەکەم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. ئینشاڵڵا. کام پێغەمبەر لە سوجدەدا مرد؟ پێغەمبەر ئیدریس، پێغەمبەر داود، پێغەمبەر ئیبراهیم. پێغەمبەر ئیدریس، پێغەمبەر ئیدریس، پێغەمبەر داود، پێغەمبەر ئیبراهیم. ئەوە ئیختیاری شما بێت لەبەرەی ماشەڵا زۆر ڕووخۆش بوو. حەزم کرد ببیتە خاوەن خەڵات. یەکیان ڕەشکەوە. باشە پێغەمبەر ئیبراهیم ڕەش دەکەینەوە. کام ئەمە؟ پێغەمبەر ئیدریس، پێغەمبەر داود. پێغەمبەر ئیدریس. تەئکیدی؟ وەڵاهی تەئکید نیمە بەڵام با ئیدریس. ئەی بۆ لە خۆتە ئەو هەڵبژارد؟ ئەی چ بکەم؟ کە ئەتوو هەموو ئاسانکاریت بۆ کردم ئەمنیش با ئیشیان هەڵبژێرم. پێم خۆشە ببیتە خاوەن خەڵات بۆیە ئاسانکاریم بۆ سپاس وەڵا کردی. هاتنیم گۆ لەو فاملەوە وەڵی بەخۆی خەڵاتە. سپاس دەکەم. زۆر سپاس. زۆر سپاس. کەواتە وەڵامی کۆتایی؟ کۆتایی. پێغەمبەر ئیدریس. زۆر تەواوە دەستت خۆش بێ بوویتە خاوەن خەڵات. خەڵاتەکەش بە هەدیەی خۆتان بێ. زۆر سپاس ئەوە خەڵاتی ئێمەیە بۆ بەڕێزت دەچی لە Texas Chicken بە free نان دەخۆی. زۆر سپاس. باشە دەی شتە خۆشەکە و بیر نەهاتەوە بۆم باس کەی؟ خۆشەکە وەڵاهی نازانم لەو دەمەی نازانم. وەڵا تر کەیفی خۆتە بێ نوکتەیەک بەسەرهاتێکی خۆشم بۆ باس کەی تازە تووش بووی. نوکتەیەک؟ بەڵێ. نوکتەم زۆرە بەس لەو دەمەی نازانم. وەڵا تر بیرکەرەوە با بیری بێتەوە. بیرم بێتەوە. نوکتەیەکی خۆشمان بۆ بکە خەڵاتەکە بردوێتەوە. بەسەر هاتە چی خۆم ڕۆژە چی لە ئیشەکی بووم هەر بە ماتۆڕ چوومە بازاڕی ئەو قەدیم. بەڵێ. کە ئیشەکەم خلاص کرد ڕاست هەر تەکسێکم گرت و هەرا چوومەوە. ئەوەی ماتۆڕەکە لەبیر کرد. هاتمەوە مارە دەمگۆ نازانم لە چێم لەبیر کردیە. سەرکەوتوو بی دەست خۆش بێ زۆر سپاس زۆر سپاس خۆشحاڵ بووین سپاس بۆ بەشداریکردن خوان لەگەڵ. گۆش بەخێر بێن. زۆر سپاس.